دروز بکەین لە کاتەکانی ترا کە ناڕوین ئەوای کۆتی داوا مەکەین ئەو خەڵکەمان چی کاتکاریکە بەرکەوتێ و کەوەندامە خاوەن پێداویستی تایبەتە نابینایە نابیستە هەردوو لاقی براوێتەوە ئەوانە بەچی بژێنین بۆ خۆیان و خێزانەکانیان کۆی گشتیمە بەست ئەوەیە لە ڕاستیە هاتنی دەربەندی خان یان من خۆم وەکو شەخسی کاتێکە هاتوومە دەسەر شەقام ئەڵێم زەمینەیە گەڵاوە بێ نیە مەنی ئەو کاغەزە گرانبەهایەیە کە تۆ نیتە بەڕێزینە ئەمە دوو مەغزای هەیە مەغزایەکی ئەوەیە کە پارە لە ماڵی زۆرینەی خەڵکا بۆ بە شتێکی نادر سادەیی ئینسانی کوردیە تەنها شتێک بەردەوامی دەبێت ئەویش بەردەوامی سیستەمی سیاسیە سیستەمێکی سیاسی نادادپەروەر دژ بە بەرژەوەندەکانی خەڵک ئەو دەسەڵاتەشی کە ئێستا لەم هەرێمە هەیە ئەوەی کە باسان دووبارە مافیاکانی کەلەکچی پارەی نەوتاندا بەچی مافیاکان و کلاوچی پارەی نەوتاندا بەچی لە کام وڵات کام کوچە دیوتانە نیوە مۆچە مافیاکانی کلاوچی پارەی